کوتو دو خیمنی کرکوک و سرکوتنەکان هێزی پێشمەرگەیان تاوتوێکرد لەو دانیشتنەدا کە بەڕێوەبەری پۆلیسی کەرکووک ئامادە بوو پارێزگاری کەرکووک ڕایگەیاند لە ئاسای هێزەکانی پێشمەرگە و کاری هاوبەشی دەستگامنیەکانی دیکە کەرکووک و دانیشتوانەکەی لە پەلامارەکانی داعش پارێزراون لایخۆشیەوە فەرماندەی هێزەوشکانەکانی عێراق تایشی دیکردەوە با بێ پشتیوانی و هەماهەنگی پارێزگار و لیژنەی ئەمنی کەرکووک هیچ جموجۆڵێک لە کەرکووک ئەنجام نادرێت دوای گۆڕینی زۆربەی فەرماندە سەربازەکانی عێراق و دارانی فەریق ڕوکن جەلال ریاز لە شوێنی عەلی غێدان فەرماندەی هێزە وشکانەکانی عێراق ئەمڕۆ و فەرماندەیە سەردانی کەرکووچی کردو چاوی بە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کەوت لە دیدارێکشدا پارێزگار و سەرۆکی لیژنەی ئەمنی پارێزگاکە و فەرماندەی هێزە وشکانەکانی عێراق بارودۆخی ئەمنی و سەرکەوتنەکانی هێزی پێشمەرگەیان لە شەڕەکانیان دشت بە تیرۆریستانی داعش تاوتوێ کرد لەبارەی ئەو دیدارەدا دکتۆر نەجمەدین کەریم ڕایگەیاند هەماهەنگی و هاوکاریکردنی یەکتر و چارەسەرکردنی هەڵەکان و پشتبەستن بە کەسانی بەتوانە و دڵسۆز لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان گرنگترین فاکتەرەکانی سەرکەوتنن لای خۆشەوە فەریق ڕوکن جەلال ڕیاز فەرماندەی هێزە وشکانەکان ئاشکرای کرد بە هەوڵی هەموو لایەک بەم نزیکانە بەسەر تیرۆریستاندا سەر دەکەوین بتايبتي لناوتكاني نينوى التقينا مع السيد المحافظ الدكتور نجم وكان لقاء ايجابي ودي كبير جدا چاو من ببرز دکتور نجمدین کریم پارێزگاری کەرکووک کەوتو دیدارێکی دۆستانە و ئیجابی بوو هەماهەنگی نێوان ئیدارەی پارێزگای کەرکووک و هێزە ئەمنیەکانمان تاوتوێ کرد و بە هەوڵی هەموو لایەک بەم نزیکانە بەسەر تیرۆریستاندا سەر دەکەوین فەرماندەی هێزە وشکانەکانی عێراق لە وەڵامی پرسیارێکی کەناڵی ئاسمانی کەرکووکدا ڕایگەیاند هەماهەنگی باشیان لەگەڵ پێشمەرگەدا هەیە و لە محوری گوێڕش لیوایەکی سوپای عێراق بەشداری لە چەند شەڕێکی ئەو سنوورە کردووە تنشيق كبير مع قطعات البشمركه وانا حاليا ايضا اشتركنا في معركه في الجوير همانجي شي باش مال لقل في المرقه دا هيو باش داريش مال الشرق دا كد لمحور الجوير هاولا كان يش بردوام بو كنترول كنو سرزم وناوشاني دا عز داجيري كردون بتعبد نينوا بو باراسن مروباتي دا جنجين نكتن يا ابو عراق او تيرورستانه دا نويد مروباتي وشارستاني لناو برن مع اخواننا البشمركه على المحور هەر لە میانی کۆبنەوەکەدا فەرماندەی هێزە وشکانەکانی عێراق ڕایگەیاند وەزارەتی بەرگری عێراق تاکید دەکاتەوە هەر کارێک کە لە کەرکووک و دەوروبەری ئەنجام بدرێت دەبێت بە هەماهەنگی و پشتیوانی پارێزگاری کەرکووک و لیژنەی ئەمنی پارێزگاکە بێت هەروەک یەکێک لە ئەولەوێتی کارەکانی ئەو وەزارەتەش نێشتنی سوپایە لە نێو شارەکان و چارەسەرکردنی هەڵەکانی پێشووترن هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک پاسۆمە من دەندامی مەکتەبی سیاسی و لێپەشترای مەڵبەندی کەرکووک هێزی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی ئەنجومەنی سەر